مامۆستا گیانم دێ. سیما لەگەڵ دایک و باوکی بەرەو باغی هەنجیرەکانیان بەڕێ دەکەون. لەوێ باشترین هەنجیری باغەکەیان لێ دەکەنەوە بۆ ئەوەی بیکەنە مڕەبا و لە وەرزی زستان وەک خواردنێکی بەتام و شەوچەرە بەکاری بێنن. ئێمە ژمارەیەکی زۆر ڕەز و باخچەمان هەیە کە ئەمڕۆ هەستا کە جۆرەها داری جیاوازمان هەیە، جۆرەها داری دەگمەن و باش و ناوازەمان هەیە، زۆر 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 جۆری میوەجاتمان هەیە. هەوڕۆ هەستاین بە پرۆسەی دروستکردنی مڕەبا، مڕەبای هەنجیر کە هاتوون لۆ ناو باغەکەمان کە زیاتر لە 80 جۆر هەنجیری تێدایە، هەنجیری دەگمەن و باش تێدایە. دروستکردنی مڕەبا، ئەگەر بێینە سەر دروستکردنی مڕەبای هەنجیر، مڕەبای هەنجیر پێویستە کە هەنجیرەکانی لێ ئەکەیەوە جۆری هەنجیرەکەی باش بن تاوەکو مڕەباکە جوان و ناوازە دەرچیت، دەبی هەنجیرەکان کە لێی ئەکەیەوە بە کلکەوە لێی کەیەوە، هەروەها دەرچەکەشیان یانی قەپات بی کراوە نەبی، مەخسەدەن ئێستا ئەو هەنجیرە بە شیلەی خۆی دایپۆشیە دەرچەکەی قەپاتەوە، هەروەها هەنجیرێکی گورچیش بیروبی مڕەباکە جوان دەربچیت. نا هەوسار زۆر باش بوو شکور لە خوای گەورە. رزقەکی زۆر باش بوو خاستەن هەنجیر لە مەنتیقەی مە زۆر باش بوو هەرچەندە لە شوێنان خەراب بوو. دوای ئەوەی لە باغ گەڕانەوە، خاوەن ماڵ ئاگردان دروست دەکات. بۆ ئەوەی بە ئاگری داران هەنجیرەکە بکوڵێنن و دوواتریش کابانی ماڵ مەنجەڵێکی لە قوڕدراو دەخاتە سەر ئاگر و شەکر و هەنجیر و لیمۆی تێدەکات. تاوەکو دەکوڵێت. مەنزەرەکەی دینم جوان لە قوڕ دەم و لەسە دانێم و ئەو کاتی شەکری دە ناوەکەم و هەنجینێکی شەکرم تێ کرد هەندێک ئاوی تێکەم و ئاگرەکەی پێکەم هەتا ئەوە شیلەکە ئەکوری و حازرەبی هەنجیرەکان جوان جوانە شۆم و دەناو سەبەتەچەکەم وەچی شیلەکە وەکور هات و هەنجیرەکان دەناوەکەم ئەو کاتی دینم لیمۆچێکەمە چار کەرکو دەناوەکەم چی تۆزێ کوری هەنجی هێل و دارچینیش دەناوەکەم ئەو کات معنای ماوەی چەند یەوێ سێ چارێک لە سحاتە چی ئەوێ لۆ کورینێ ئەو کاتی کە کوری سارد یەکەینەوە هەنجی دەناو و شوشە بیستڵە بی دەناو یەکە دەناو سەلاجەینێ بە دارا دروستکەی تامی زۆر جیاوازە لەگە بە شتێکیکەی بکورین بە غازی بە هەر شتێکیکەی بەس بە دارا هەموو شتەکان بە بەحام بە دارا دروستکەی تامی جیاوازترە لە شتی بە غازی لێنێ. نا هەنجیرەکانی مڕەبای دەبی تایبەت بن هەنجیری زەرد بن ئێ توند بن بە کلکەوە لێ بکەیۆ بڕێک ئەیوێ لۆ مڕەبای دەبی جوان بن هەنجیرەکان ئەگەنا دوای ئەگە وەستە ئاگرت نا دەگە کورانەکەی ئەتەقن و دنکەکانە لەناو دێنە دەرێ. دوای کوڵانی هەنجیرەکان و ساردبوونەوەی، مڕەباکە دەکرێتە شووشە و هەڵدەگیرێت بۆ وەرزی زستان و لە ژەمی بەیانیان یاخود بە شێوەی شەوچەرە خوانی شەوە سارد و درێژەکانی زستانی پێ دەڕازێننەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، گوندی ئاکۆیان لە قەزای ڕەواندوز.